لە تەوەری دووەمماندا ئەمڕۆ ڕۆژی جیهانی کارکردنە بە تیم و ئەو ڕۆحە هاوکاریە کە پێویستە لە کارکردن بە تیما هەبێت. کارکردن بە تیم بەقەدەر قورساییەکەی گرنگی خۆی هەیە بۆ بەدیهێنانی ئامانجە گەورەکان، ئەگەر ئێمە ئامانجێکی گەورەمان هەبێت ئەگەر بە تیم کار بکەین لەوانەیە کارێکی باشتر بکەین، ئەگەر هەرچ کەسێکمان چەند زانیاریمان هەبێت لەسەر بابەتێک بەڵام هەموو لایەنەکانی ژیانمان بە تەواوەتی پێ پڕ ناکرێتەوە بۆیە پێویستمان بە هاوکاری کەسانی دیکە هەیە بەڵام کارکردنی بە تیمیش چەند قۆناغێکی هەیە و هەروەها چەند ڕۆحیەتێکی هاوکاری هەیە کە پێویستە لەو کاتەدا جێبەجێ بکرێت، ئێمە ئەمڕۆ ئەمانەوێت زانیاری زیاتر وەربگرین بە میوانداری زۆر بەڕێز مامۆستا توانا کەریم وەکو شارەزا لە بواری کارگێڕی، مامۆستا سڵاوو لێبێت و بەخێر سڵاو بێیت. لە ئێوەش بەیانی باش خۆشحاڵم مامۆستا بانی سپاس ئێوەش باش مامۆستا بەڵێ تەشەکور زۆر دانەکەم بەخێر بێیت خۆش سپاس. بن مامۆستا یاخوا. با سەرەتا لەوە دەست پێ بکەین بزانین کارکردن بە تیم چییە؟ بە ناوی خوای گەورە و میهرەبان خۆشحاڵم لە خزمەت جەنابتانا. زۆر بەخێر زۆر بێیت. سپاس. هەر لە ئێستەوە دەست پێ بکەین بە نمونەیەکی سادە و ساکار، بەڵێ. ئەگەر من ئێستا بە تەنیا دانیشتمایە لێرە نەمەتوانی ئەم بوارە عیلمی و زانستیەی کە وەرم گرتووە بیگەیەنم بە خەڵک بە تەنیا. لە ئێستایا هەموومان بووینەتە تیمێک، جەنابت وەکو پێشکەشکارێک، کاک زانا وەکو پێشکەشکارێ، یەکێ وێنە بەڵێ. ئەگرێ، یەکێ خەریکی سەوتە، یەکێ خەریکی ڕووناکییە، بە بەڵێ. هەموومان تیمێکمان دروست کردووە و توانیومانە بەڵێ. بەرنامەیەکی جوان پێشکەشی کۆمەڵگا کەین. ئینتاجی ئیشی ئێستەی ئێمە دەرکردنی زانیارییە بە شێوەیەکی تیم بە گوێگرانی کوردسات. ئەمە وەکو بابەتێکی ئاسا سادە و سانا. لە سەرەتای دەستپێکی ژیانی مرۆڤایەتییەوە هیچ شتێک بە تەنیا نەبووە. ئەو کاتەی کە بەڵێ. ئادەم بە تەنیا دروست بوو، هەستی بە تەنیایی کرد کە هیچی بۆ ناکرێت، داوای دروستکردنی کەسێکی تری کرد کە بەڵێ. حەوا بوو. بۆیە بە تیم ئەبێ ئیشەکان بکرێ. لە دەستپێکی سەرەتای دروستکردنی هەموو ئیشێکەوە بە هەرەوەزی دەستپێکە، بەڵێ. لە بنەماڵەیەکەوە، لە زەرعاتەوە جاران کە خەڵک دانەوێڵەی ئەکرد هەمووی بە هەرەوەزی دەستیان پێکرد. بۆیە ڕاستە ئەمە شتێکی کۆنە، بەڵام لە دونیای ئێستایا شتەکان تەخەسوسین، دنیای مەوسوعەیی نەماوە، کەسێک بە مەوسوعەی ئیش کا لە هەموو شتەکە شارەزا بێ، بۆیە کاریگەری ئەرێنی بەقوەت هەیە لە تەشخیسی تواناکانی تاک بە تاکە بۆی بتوانن هەموویان بە شارەزایەکی موختەس کۆمەڵێ ئیشی باش پێکەوە بکەن بە تیم تا ئینتاجێکی باش پێشکەشی ئەو موئەسەسە ئەو شوێنە بە پێی ئەو گونجانەی کە خۆیان تێ. زۆر باشە کەواتە کە بەڕێزتان گەڕایتەوە بۆ ڕابردوو بە هەرەوەزی کار کراوە ڕاستە ئەم کاری کۆمەڵە زۆر زۆر سوودی هەبووە هەم لە ڕووی لایەنی کۆمەڵایەتێکەوە هەم لە ڕووی ئەرکەکە کەمتر بۆتەوە بەڵام شێوازێکی سنووردارتر نەبووە بۆی کە ئەم کۆمەڵە هەرەوەزە کۆکاتەوە شێوازێک نەبووە کە ئیشەکان جیا بکاتەوە شێوازێک نەبووە تواناکان جیا بکاتەوە بەڵێ. شێوازێک نەبووە کە بتوانێ چ کەسێک بۆ چ ئیشێک شیاوە مەبەستم سەرەکی لیدەرە هەموو تیمێک پێویستی بە لیدەرێکی باشە بەڵێ. ئێستا کار لەسگەڵ تیمە لیدەرێکی هەبێ تا چەند سەرکەوتوو ئەبێ؟ بەڵێ ئێمە یەکەم جار کە تەعریفێکی سادە و سانامان کرد بەڵێ. وتمان دوایینە سەر ئەوەی کە بزانین ئێستا ئایا ئەم تەخەسوسە کە جیا کراوەتەوە و بوارێکی عیلمی و زانستی و ئەکادیمیە ئێستا چی پێ ئەکرێ تەبعەن ئەم زانستە نەزەریاتە هەندێک دە خاڵی بۆ دانێ هەندێک پانزەی بۆ دانێ هەندێک پێنجی بۆ دانێ موهیم ئەوەیە ئێمە بزانین کاری تیم چۆنە و چی باشە بکرێ و کام کاری تیمە زوو ئەنجامی ئیشەکە بەدەستێەوە. یەکەم شت لە تیمە پێش هەموو شتێک ئەوەیە پلانێکی هەبێ، ڕوئیا و ڕیسالەی هەبێ پێش لیدەر. هەرچ شتێک کە ئەکەی بە بێ پلان، بە بێ ڕوئیا و ڕیسالە ئەو کارە سەرەنجامێکی نییە. لەوانەیە دەستەبەر بێ، لەوانەیە بێ بە موئەسەسەیەکیش، بەڵام مادەم ڕوئیا و ڕیسالەی نییە، پلانی نییە، کارەکە لە دوایا لەوانەیە هەڵبوەشێتەوە. بۆیە عولەمایانی ئیدارە و عولەمایانی تەنمیەی بەشەری ئەڵێن ڕوئیا و ڕیسالە و پلان 20% ی کاری تیم پێشەخات. پاشان لیدەرێکی بەقوەت واتە سەرکردەیەکی بەهێز وادە بەڕێوبەرێکی باش قائیدێکی باش بەپێی ئەو ئەجوائەی کە ئەلەو تیمایە بۆ شوێنێ ئیشەکەن سەرکردەیەکی سیاسیە مودیرێکی موئەسەسەیەکی تیجاریە، کەرتێکی تایبەتە، کەرتێکی گشتیە، بوارێکی مەدەنیە، خزمەتگوزاریەکە بەپێی ئینعیکاسی ئەو ئەخلاقەی کە خۆیان ئەیانەوێت. پاشان خاڵێکی تر لە خاڵە بەهێزەکان بۆ تیم بریتیە لە ئیدارەی ئەزەمات، ئیدارەی کات، ئیدارەی بەڕێوەبردنی skills ەکان و هەروەها ئێمە موشکیلەیەکمان هەیە لە تیما ئەوەیە نابێت تەنها هەموو ئیشەکان بخەینە دەستی لیدەر و توانای تاکەکانی ناو تیمەکە کەم کەینەوە. ئەو کەسانەی کە ئەبنە ئەندام لە تیمەکە ئەبێ باوەڕبوون بە خوانیان تیا بێ خودی خۆیان بناسن وەکو ئەرکێک لەسەر شانی خۆیان ئیشەکان بکەن نەک پێیان بکرێ. واتە خۆشەویستی لە ناو تیمەکەیا دروست بێت و لێ تێگەشتن لە ناو تیمەکەیا دروست بێت. بۆیە کاری سەرەکی لیدەر و قاعید لە ناو تیما ئەوەیە چۆن ئاستی تێگەیاندنی ناو تیمەکە لەیەک بگەیەنێ چونکە ئەزمەیە دروست ئەبێ جاری وایە لێ تێنەگەشتن دروست ئەبێ جاری وایە جودایی دروست ئەبێ لیدەر ئیشی ئەوەیە چۆن تەبعەکان لەیەک نزیک ئەکاتەوە چۆن خۆشەویستی لە نێوان تیمەکەیا دروست ئەکا و چەند خاڵێکی تریش لە دوایە باسیان ئەکەین. زۆر باشە کارکردن بە تیم ڕۆحیەتێکی جیاوازی ئەوێت بەڵام لەوانەیە هەنێ کەسمان هەبێ کاتێک کە بە تیمیش کارەکات بە وشەیەکەوە گرتوێتی من هەموو شتێک ئەڵێت من، لە جیاتی کە بڵێت ئێمە، هەمیشە ئەو وشەیە هەرچی ئیشێکە کراوە ئەڵێ من کردوومە، من ئەوە ئەکەم، من ئەوە ئەکەم. تا چەند وشەی تەرک کردنی من پێویستە لەسەر تاک کەم بکرێتەوە، لەبەرئەوەی وەکو خۆشت ئاماژەت پێکرد بەڕێزت لەوەی کە هیچ کارێک بە تەنها ناکرێت، لەوانەیە هەنێ شتی تایبەتی هەبێت بتوانم بە تەنیا بیکەم، بەڵام کە هاتە سەر کارێک و ئامانجێکی گەورەم هەبوو پێویستە من تیمێکم هەبێت، کۆمەڵێک هاوکارم هەبێت. وشەی من چەند پێویستە کەم بکرێتەوە لە کاتی کارکردندا؟ خۆی زۆر جواب بوو بەلام ئەم پرسیارە. خوایەک بەو گەورەییە کە ئەتوانێت کون فەیەکونێکە ئەم دنیا دروست کات بە تەنیاش پێویستیشی بە کەس نییە. زۆربەی زۆری لە قورئانا باسی خۆی ناکا بە من زۆربەی زۆری ئەڵێ نحن ئێمە. بۆ؟ بۆی ئێمەش فێر کا بە تەنیا نەڵێی من من ئەنا ئەنا نەکەی. چونکە هیچ شتێکی من من نابێ. ئیشی تیم ئەوەیە لە منەوە نەقڵ بی بۆ ئێمە. سیغەی من بگۆڕی بۆ ئێمە. لەبەرئەوەی وەکو پێم وتی هیچ کەسێک بە تەنیا ناتوانێ هەموو شتێ بکا. ئەو مەوسوعیە نەماوە لە دنیایە. تۆ بتەوێ لە بواری فەلسەفەیا قسە کەی، لە بواری ئیدارەیا قسە کەی، لە بواری پزیشکیا قسە کەی، تەخەسوساتە. کەواتە هەر کە بوو بە من بە من، ئەو کاتە جۆرێک لە تەکەبور و عوجب دروست ئەبێ، ئیشەکان بەرەو پێش ناڕوا. بەڵام کە بوو بە ئێمە، بە بە نیو توانای من و نیو توانای تۆ، بە چارەکێ توانای یەکێک و چارەکی توانای یەکێکی تر، بە فولی توانای یەکێک و فولی هەموومان تواناکانمان یەکەخەین و ئینتاجێکی جوان بۆ موئەسەسە ئەیەین. بۆیە بەڵێ ئیشێکی زۆر زۆر ناشرینە من من، بۆیە بڵێی ئێمە ئێمە لە کاری تیما جوانترە، خۆشەویستیش دروستەکا، کارەکەش بە باشی بەرەو پێش ئەبا. باشە کاری teamwork زۆر کات ئەڵێی کۆمەڵێک بەیەکەوە کۆبنەوە، تا چەند گرنگە ئەم کۆمەڵە کەسەی کە بەیەکەوە کۆببنەوە، ئەگەر پێنج کەسن وەکو دەستمان، ئەم پێنج کەسە لە پیشەیەکا، من و کاک توانا بۆ نموونە بوارێک هەڵەبژێرین ئەمانەوێ ئیشێک بەیەکەوە بکەین، چەند گرنگە ئیشەکانمان و ئەزموونەکانمان لە یەکەوە نزیک بێ بۆ ئەوەی سەرکەوتوو بین لە کارەکەمان. بەڵێ. یەکێ لەو شتانەی کە قاعید ئەیکا یان لیدەر ئەیکا یان سەرکردەیەک کە تیمە دروستەکا پێش ئەوە ئەبێ ئیختیبارێکی باشی کردبێ یان feedback ێک دروست کا یان جۆرێ لە جۆرەکان هەڵسەنگاندنی پێ ئەڵێن باشە ئەبێ بزانن ئایا بەهای ڕەوشتی ئەو کەسانەی کە ئێت تیمێک دروستەکەن بەهاکانیان لە یەکەوە نزیکە مەسەلەن ئێستا ئێمە دە کەس دوانزە کەس یان پێنج کەس چەند کەسێک ئەمانەوێت تیمێ دروستکەین بزانین بەهای من چییە وە بەهای ئەوانی تر چیە؟ بەهای من من حەزم لە قازانج نیە مەسەلەن حەزم لە کاری خۆبەخشیە ناکرێ لەگەڵ کەسێکا لە تیمێکا بین کە ئەو حەزی لە قازانجە و حەزی لە ڕبحە کەواتە جۆرێ لە بەرەیەککەوتن دروست ئەبێ وا باشە لە تیمێکا بین تیمەکە بەهاکانیان ئەخلاقیاتیان ڕوئیا و ڕیسالەیان بۆچونیان لە یەکەوە نزیک بن بۆ ئەوەی زووتر بگەنە ئامانج. زۆر باش. هاوکاریکردنی ئەندامانی تیمەکە تا چەند گرنگە؟ لەوانەیە یەکێک لە ئەندامەکانی تیمەکە هیچ نەکات وەکو مشەخۆر هەرچی ئەوانی دیکە ئەیکەن ئەویش بێ حازر خۆریەکە بێ بەڵام لەگەڵ ئەوەشا کە دەمی شەکاتەوە قساکا ببورە وا ئەزانی هەموو شتەکە ئەو کردوێتی لەو تیمەیە. شتێک هەیە زۆر مهمە ئەمە لە وڵاتی ئێمە ڕۆیە خۆزگە نەبوایە. تەمەن وڵاتی پێشکەوتوو، موئەسەساتی پێشکەوتوو، منەزەماتی پێشکەوتوو ئەمەی تیا نییە کە ئێستا من باسی ئەکەم. تۆ سێرەکەی تیمێکت دروست کردووە. بەڵێ. باشە تیمێکت دروست کردووە هەموویان هاتوون بە شەهادەیەکی باش، بە ئەزموونێکی باش، بە خیبرەیەکی باش. ئەم تیمە دروست بووە دوایی بە ئەلوویەک یەکێک یەتە ناویان. خۆ تێگەی. بەڵێ. کاری هەموویان تێگەیە. ئێ محاسبە ناکرێ بۆ کە محاسبەت کرد بە ئەلوێک لێت تێگەیەن لەوانەیە فەسڵ دروست بە ئەو کاتە کاری تیمەکە چی لێیە بەرەو فەشەلە ڕوا چونکە کەسێکی ناشیاو ببرێتە شوێنێکی شیاو ئەگەر زوو ڕقابەی چونکە لە تیمە ڕقابە و چاودێری و بەخشین و سزا کارێکی زۆر زۆر میمە لەلایەن لیدەرەوە کە ئەم کەسە نەتوانی مراقەبەی کەی نەتوانی محاسەبەی کەی وە یەکێکیش لە هەموان چاکتر ئیشێکی باشی کرد وە پاداشتی نەکەیتەوە بە هەمان شێوە فەشەل یەنێ تیمەکە بۆیە کاری دەسەجەمی ئەبێ هەموان ئەزموونی باشیان هەبێ و کاری جوانیان هەبێ وە یەکێ نەخەیتە ناویانە وەکو چۆن ئێستا سنوقێ سێوی جوان بێنە. تەنها یەک سێوی گەنیوی تێکا ئەگەر زوو فریا نەکەوی ئەو سێوە گەنیوە فڕێ نەیت ئەو سنۆقە سێوە هەمووی ئەگەنی. باشە ئەمە هەر لەسەر ئەم پرسیارەی کە پەیوەند کردی تا چەند گرنگە تیمەکانیش هەڵسەنگاندنی تیابێت بۆ نمونە بوونی پاداشت و سزا هەبێت من و کاک توانا ئیشەکەین پەیوەند لەگەڵمانا ئیشەکات من لەناوتانا لاوازم لاوازیەکەی من نەبێتە ئەوەی کە هەر بەڕێکرێ کارەکان لاوازیەکەی من بکرێتەوەی کە سزا بدرێم کاک توانا ئەکتیڤە و توانای باشتر بەکارێنێ پاداشت بکرێ لێرە ئەمە جارێک دوو جار سێ جار ئیتر بەو پلانەی و تیمە هەیانە لەگەڵیا بەردەوام بێت بۆی کە بتوانن ئەم ئەو سێوەی کە باسیەکەی نەمێنێتەوە. ئەگەر هەر کەسێک ئیشی خۆی نەکرد خۆی خۆی شوێنەکە بەجێ بێڵێ. ئەمە تا چەند گرنگە لە تیمەکانا بکرێت؟ یەکێک لە کارە سەرەکیەکانی تیم ئیدارەی ئیختلاف و جیاوازیە. بەڵێ. کاتێک کە ئیختلاف و جیاوازی ڕووئەیا لە نێوان تیمەکەیا، ئیشی سەرکردەی عاقڵ ئەوەیە کە بێ هەڵسەنگاندنیان بۆ بکات و لێکۆڵینەوەیەک بکات. جا شتێکمان هەیە نەزەریەکە پێنج ئاژەڵ باسەکا لە تیما، ڕێویە و کونە پەپووە و کیسەڵە و ورچی بچووک و وازان پاندایە لەگەڵ پێم وابێ ئەو ئەو چوار پێنج دانەن ها مەسەلەن هەندێک هەیە تەبیعەتی وەکو هین وایە وەکو حوت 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 هەر قەپەیە هەموو شتەکانی بۆ خۆی ئەوێ لە تیمە ئەمە بێ ئاگاداری ئەمە بی ئەمە نەزەرەیەکی تیمە پەلامارەیە یانی هیچ هینێکی نییە هەر هجوم ئەکات ئیتر گوێ ناگرێ بیر لەوە ناکاتەوە بەرامبەرەکەی کێیە لەو نەزەرەی ترا کەسێکی ترە وەکو ورچێکی پاندا وایە هەمیشە خۆی ئەخاتە دواوە یانی بەرگری لە خۆی ناکا ڕێویشمانەیە بە فێڵی خۆی تاوانەکان ئەخاتە سەر تیمەکە هەمووی بەڵام خۆی دەربازەکە کیسەڵیشمانەیە ئەچێتە دواوە ئەویش ئەخاتە دواوە ئیتر شتەکان ڕۆتینیات ڕوو ئەیا ئەبێ لیدەری ئاقڵ سەرکردەی ئاقڵ بێت ئەمانە بخوێنێتەوە کامیان لە کوایە حوت بوو ئاگاداری کاتەوە ڕێوی بوو ئاگاداری کاتەوە کونەپەپوو بوو ئاگاداری کاتەوە چونکە لە تیما یەکێکیان جیاواز بێ لەگەڵ تەبع و ڕوئیا و ڕیسالەی ئەوانە کار لە هەموان تێگەیە. مودیری سەرکەوتوو ئەبێ بێت لەسەر پرسیارەکەی جەنابت کامیان ئەکتیڤی زیاترە چالاکی زیاترە بۆی چالاکیەکەی ئەم کەسە دانەبەزێ ئەبێ تەرقی کا و تەنمیەی کا و پارەی باتێ یان شتێکی پێاتێ یان بەرزی کاتەوە لە شوێنێکەوە بۆ شوێنێکی تر و ئەوەشی کە زەعیف ئیشەکا و ئیش لە خەڵکی تر تێگا ئەبێ ئاگاداری کاتەوە چاک نەبوو سزای با. زۆر باشە با لەسەر بابەتی تیم لیدەریەکە بمێنینەوانێ سەرۆکی تیم تا چەند گرنگە یەکەمیان سەرۆکی تیم کەسێک بێ خاوەن بڕیار و ئیرادە بێت بتوانێت لە شوێنی خۆیا ئەو بڕیارەی کە ئەیەوێت بە بێ ترس بیڵێت و جێبەجێی بکات لەگەڵ ئەوەشدا چەند پێویستە لەبەرئەوەی کە کە کۆمەڵە کەسانێک کە بە تیم کارەکەن بە دڵنیاییەوە لە دەرەوەی کارەکەیان لەوانەیە زۆر زۆر هاوڕێ بن هەلنەقۆستنەوەی ئەو هاوڕێیەتیە لەناو کاری تیمەکەیا، لەوانەیە ئەو تیم لیدەرە لە دەرەوە زۆر زۆر هاوڕێیان بێت کەسایەتیەکی جیاوازی هەبێت، بەڵام هەنێ جار کە تێکەڵ بە کارەکەش ئەکرێت ناتوانێت زاڵ بێت بەسەر ئەو کەسایەتیەی خۆیا لەوەی کە لە دەرەوە هاوڕێ بوون، ئەکرێت ئەمە جیا بکرێتەوە لە دەرەوە چۆنیت لە کاتی ئیشەکەتا شێوازێکی دیکە مامەڵە بکەیت؟ هەموو موئەسەسەیەک کە پێویستی بە تیمە، ئەو موئەسەسەیە کە لە ئەوەڵ جارە باسمان کرد، باسی ڕوئیا و ڕیسالە پلانمان کرد، ئەگەر ئەو پلانە وەکو خۆی جێبەجێ نەکرێ، سیستەمێک نەبێ و فەلسەفەیەک نەبێ بۆ بەڕێوەچوونی ئەو ئەو پلانەی کە تیمەکە دایناوە، ئەو موئەسەسەیە گەر بۆ هاوڕێیەتی و خزمایەتی و مەحسوبیەت هەڵەوەشێتەوە. نەخێر ئەبێ لە کاتی ئیشکردنا هاوڕێیەتی بۆ ئەوە باشە کە هاوکاری یەک کەن، کە سۆز و خۆشەویستی بۆ لایەک ئەوە مهیمە هاوڕێیەتی لە ناو تیمە سۆز و خۆشەویستی وەلا زۆر زۆر مهیمە لە کاری تیما بەڵام نەقۆزرێتەوە بۆ ئەوەی کە ڕۆتین ڕووبا و ئیهمالی ڕووبات. باشە زۆر جار ئێمە باسی ئەوە کەین ئەگەر تیمێک بە کۆمەڵ کارێکێکتان کرد ئەم تیمە ئەندامەکانی هەر یەکێکیان لە بوارێکی ئەو کارەیا شارەزاییان هەبێت بۆ نموونە کارێک ئەکەن کەسێکیان ئەڵێ من هەموو بواری مارکێتینەکەی لەسەر من ڕاگەیاندنەکەی لەسەر من کەسێکیان ئەڵێ پلاندانان و نەخشەکان لەسەر من کەسێکی تریان ئەڵێ من هەوڵەیەم کە لایەنی مادی بۆ ئەم کارە دابین کەم لیدەرەکە ئەڵێ بە تێکەڵکردنی ئەم کارانە ئەتوانین ئیشێکی سەرکەوتوو بکەین. ئەگەر بەم شێوازە لە تیما کار بکرێ ئەتوانین کارەکان بە باشی بە ئەنجام بگەینرێ؟ زۆر بە باشی بەڵام پێش ئەوە شتێک هەیە زۆر مهیمە مەسەلەن ئەو نابێ بڵێ من ئەمە ئەکەم بەڵێ. ئەبێ پێش ئەوە کە لیدەر ئەیەوێ تیمێ دروست کا. یەکەم خاڵ کە گرنگە خودی خۆی ئەو کەسەی کە ئەچێتە ناو ئەو تیمە خۆی بناسێت. خودناسی زۆر مهیمە بۆ کاری تیم. من چیم؟ لە چیا خۆم ئەبینمەوە؟ تواناکانی من چییە؟ ئەمە خاڵی یەکەم. وەرە چەرخێ بۆ خاڵی دووەم، ئیعلانی خاڵەکانی خۆی ئەکا. ئەڵێ ئەمە خاڵە بەهێزەکانی منە. مەسەلەن من کەسێکی ڕاستگۆم، من کەسێکی چالاکم، ئەم خاڵە بەهێزانەم هەیە. بۆ نەقلی ئەکاتەوە بۆ خاڵی سێیەم کە ئیعلانی ئەکا بە خەڵکی، بە خەڵک ئەڵێ من وام، کێ لەگەڵ ئەم ڕوئیا و ڕیسالەی منایە، کێ لەگەڵ ئەم ئەخلاقیاتەی منایە، ئەویش ئەڵێ من وام، ئەویش ئەڵێ من وام، ئەمجا یەک ئەگرن. لەوێیا سەرۆکی تیم ئەبێ ئەمانە بنووسێ کە ئەڵێ من لەو بوارەیا باشم، بۆ ئەوەی ئەگەر ئەمەی بەرجەستە نەکرد لەسەر خودی باسکردنەکەی خۆی و تواناکانی خۆی دوایی موحاسەبەی کا بڵێ تۆ وتوتە من وام بەڵام وا دەرنەچوویت. ئەمانە هەروا بە ئاسانی نایە کەسێک بڵێ من هەڵەسم بەم کارە ئایا تۆ لە ئەزموونی ئەم کارەت هەیە؟ ئەوە ئیشی مدیر و قاعیدە کە ئەبێ بێ تواناکانیان بدۆزێتەوە و تەوزیفیان کا رجل المناسب فی مکان المناسب باشە ئەمەیان بۆیە مەبەستم هەندێک کەس هەیە عەفوو بەڵێ. هەندێک کەس هەیە لە بێ ئیشییا ئیشێک ئەدۆزێتەوە بەڵام ئیش لە کەسەکانی تر تێگەیە نەخێر لە تیما ئەوەیە تەخەسوس و جیاکاری زۆر زۆر مهیمە بۆی کارەکە بە باشی بڕوات چونکە کات لە ئیدارەی تیما زۆر زۆر مهیمە کات زیاد لە حەد مهیمە بۆچی ئێمە باسی تیم ئەکەین؟ تیم کاتمان بۆ ئەگەڕێنێتەوە، زۆرترین ئینتاجیشمان ئەیاتێ. بۆی زۆرتر پرسیارەکەم زیاتر ڕوونتر بێ، بۆ نموونە لە ئێستای خۆمانا ئەگەر کەرتی تایبەت و کەرتی گشتی جیا بکەینەوە، کەرتە تایبەتەکان کۆمپانیاکانە، ئەو شوێنانەی بە سەربەخۆ کارەکەن لەوانەیە لە ڕێگەی سیڤیەوە ئەوەی کە بەڕێزە ئاماژەی پێی ئەو کەسە بە پێی ئیشەکەی خۆی وەرەگریت و ئەیخاتە تیمەکەوە وەکو خۆیان ئەڵێن سەرێشەی کەمترە ئیتر بە دەستی هیلاک نابن. بەڵام لە کەرتە گشتیەکانمانە لەوانەیە زۆربەی دام و دەزگاکانە بە ناچاری کەسێک لەوانەیە ئیشی ئەو نەبێت بەڵام چۆتە ئەو ئیشەوە ئێگەر کەسێک لیدەر بێ بۆیی کە هەم ئەم کەسە لە ئیشەکەیا بمێنێتەوە و هەم بتوانێ ئیشەکەی بەڕێ بکات چۆن بتوانێ بە پێی تواناکان کەسەکان جیا بکاتەوە لە بەشەکەیا ئێمە با نەڵێین تیم ئەڵێین سەرۆک بەشە و بەشێکی هەیە. ئاخر ئەمە ئەمە موشکیلەی وڵاتی ئێمەیە. ئەمە کێ من بۆیە حەزم کرد بە ڕوونتر قسەکەین بۆیی کە چارەسەری ئەم کێشانە. ڕۆژێکیان برادەرێ بە منی وت، ئەمە وردە وردە ئەچین بۆ وڵامدانەوەی پرسیارەکەی جەنابت، پەیامێکی تیایە پەیام. وتی تۆ بۆ ئیدارەت هەڵبژارد؟ بۆ شتێکی ترت هەڵنەبژارد؟ وتم بیرم کردەوە کام شەهادەی تۆ بە بەرزێ زانی، کام زانستەی تۆ بە بەرزێ زانی لە دنیایە؟ طبە، فیزیایە، ڕۆشتن بۆ ئاسمانە، ناسایە، هەموو ئەمانە ئەگەر ئیدارەیەکی سەرکەوتووی نەبێ هەمووی فەشەلێنێ. دەوڵەتداری بە ئیدارەیەکی باش ئەکرێ. هەموو موئەسەسەیەکی مەدەنی و موئەسەسەیەکی تایبەت هەمووی بە ئیدارەیەکی باش ئەکرێ. ئێ باشە ئەترسم ئاخر دوای ئەوە ئەم مدیرە داماوە ئەم بێت و ئەمە بە ئەلوویەک هاتبێ بێ لێی بکۆڵێتەوە بڵێ تۆ نابێ وا بکەی وا بکەی دوایی مدیرەکەش لابەن. ئێمە موشکیلەی ئەم وڵاتی ئێمە لەوایە کاک زانا گیان مدیر کەسێک لە بەردەمیایەتی کە لە ڕووی مەحسوبیەتەوە لە خۆی بەقوەترە ئەمە موشکیلەیە شیاو نەبووە بچێتە ئەو شوێنە ڕۆشتووە بۆیە ناتوانێت محاسبەی کە یەکێک لە کارە هەرە مهیمەکانی تیم و بەڕێوەبردن ڕقابەتە ئێ کەسێ لە تۆ بەقوەتر بێ یان لە ڕووی حیزبیەوە بێ یان لە ڕووی مەحسوبیەتەوە بێ ئێستا جاری وایە عەشایەرشتیشە ئەڵێم لە ڕووی عەشایەرەوە بەقوەترم تۆ چۆن ئەمە ئەتوانیت محاسەبەی کەی؟ لانی کەم با ئەمجا بچینەوە سەر ئەوە پەیامێک بوو. بەڵێ. خوا بکا ئەم وڵاتەمان ئیشەڵا وڵاتێکی وا بێ ئیشاڵا لە دوای ئەم ئیشاڵا. پرۆسەی هەڵبژاردنەوە بێتە وڵاتێکی پڕ موئەسەساتی ئیتر حیزب حیزبێنە و مەحسوبیەت و ناوچەگەری نەمێنێ تا بتوانین هەموومان لە خزمەتی عیباد و بیلادی خەڵکا بین بە هەموو بەڵێ. جیاوازیەکانەوە ئەویش سەرکردەی ئەساسی پێ ئەکرێ چونکە الناس علی دین ملوکهم خەڵکی لەسەر دینی مەلیکەکانیانە لەسەرەوە ئیدارە باش بوو ئیتۆماتیکیەن لە خواریشەوە باشە بێ من ئەوە بە بەڕێزت ئەڵێم کە ئەگەر هاتوو بۆی نەکرا محاسەبەی کا عەفو ئەوە باسی محاسەبەکەمان تەواو کرد ئەگەر زانی ئەمە کەسێکی باش نییە لەو شوێنەیە توانای ئیشەکانی باش نییە وا باشترە کە نەتوانێت دەری کا وا باشتر تەرقیی کا تەنمیەی کا دەورەیەکی بۆ بکاتەوە نەسیحەتی کەن بینێرنە شوێنێک کە تواناکانی بۆ زیاکەن لە ڕووی تەنمیەی بەشەری و تەنمیەی فیکری و هزریەوە تا لانی کەم چالاکیکانی بەهێزتر کەن بۆی سەر لە شوێنەکە تێک نەیە. زۆر باشە جا ئێستا بە خۆشحاڵیەوە لە دامەزراوە پێشکەوتوەکانا ئەم کارکردن بە تیمە و ئەم ڕۆحی هاوکاریە زۆر زۆر ئەبینرێت نەوەیەک پێ ئەگەیەنرێت کە ئێستا بەلایەوە ئاسایە لەوەی کە هەمیشە کارەکانی بە تەنیا بکات نا کارەکانی بە تیم سەرکەوتووترە بەڵام تا چەند پێویستە پێش ئەوەی کە ئەمانە بچنە ناو کارکردنەوە هەر لە. خوێندنەوە وردە وردە فێری کارکردن بە تیم بکرێن. قوتابیەکمان هەیە زیرەکە با تیمێکی بۆ دروست بکرێت لەوەی کە کۆمەڵە کەسانێکی دیکەش بتوانێت هاوکاریان بکات ئەمە وردە وردە وای لێکات ئەو شتەی کە هەیەتی و ئەو زانیاریانەی کە هەیەتی تەنها بۆ خۆی نەبێت بتوانێت بڵاوی بکاتەوە و شێری بکات. پرسیارەکە زۆر جوانە من ساڵێکیان لە قوتابخانە قەت بیرم ناچێتەوە نازانم ئەو فیکرەم چۆن بۆ هاو لە تەمان هەمووتان ئەزان هەموو دەرزەکان چەند بابەتێکە هەموومان لە بابەتێ تێگەین لە بابەتێ تێناگەین ئەمە حاڵەتێکی ئاساییە وانیە؟ هاتم چیم کرد گەنجیش بووم بیرم یە قەت چوینە باخی گشتی بەشمەکانمان دیاری کوتم من لەم بەشەیا زۆر باشم کێ لەو بەشەیا زۆر باشە وتی من لەو بەشە ئەو وتی لەو بەش هەموومان هاتین ئەو بەشەی کە باش بووین بۆ یەکتریمان شەرح کرد بە تیمێک توانیمان هەموو لە شتەکان تێبگەین کاری تیم ئەوەیە هەموومان سەرەخە ئەگەر من لە شتێ تێنەگەم تۆ لە شتێ تێگەشتی ئەوەی کە تۆ تێگەشتووی لە منی تێگەیەنی من لە شتێ تێبگەم تۆ لێی تێنەگەشتووی من لەوەی خۆم لە تۆ تێگەم حەتتا پێغەمبەر بەو گەورەییە درودی خوای لێ بێت کە خوا ناردوێتی بۆ بەشەر پێی کە خوا خۆی سەرکردایەتی پێغەمبەرەکەی کردووە بەڵام پێی وتووە مشاورەیان پێ بکە بەوانەی دەوروبەر مشاورە بکە ئیشەکان با تەنیا خۆت نەبی کاری سەربازیە کاری فیکریە کاری خێرخوازیە شتەکان بە تەنیا مەکە کەواتە لە دینیشا وایە و لە هەموو شوێنێکی پێشکەوتوەکانە وایە کار بە تەنیا هیچ ئەنجامێکی نییە بەڵام کە بوو بە تیم بە تایبەتی لە خوێندنگەکانە ئێستا وا باشە ئەو مامۆستایانەی کە دەرس دەڵێنەوە لە وانەکانە لە ڕەوزەوە بیگرە تا ئەگاتە ئاستی جامیعی تەلەبەکان هەمووی بە ڕیز ڕیز دانەنێ گروپ گروپ جیایان کاتەوە ناویان لێ بنێ بۆیە ئەو گروپانە بزانە بەس تاوان لە ڕووی بەهاوە لە یەک لە یەک بچن نەک یەکی حەزی لە ڕەنی ڕەش بێ ئەوی تر حەزی لە سوور بێ ئەوانەی کامیان حەزیان لە ڕەنگی ڕەشە لا یەکەوە ئەوەی حەزی لە سوورە لا یەکەوە ئەوەی حەزی لە ئاشتێ لا یەکەوە ئەوی کەمێ بۆ ئەوەی لە یەک نزیک بن زوو یەک بگرن وەلائیان بۆ ئەو تیمە هەبێ زووتر بکەن ئەوجا ڕۆحی مونافەسەکاری تیا بێ مونافەسە بەرەو پێش تەبا مونافەسە لە تیما بەرەو پێش تەبا. زۆر باشە هەر لەگەڵ گفتوگۆکانمانە ئمڕۆ ڕۆژی جیهانی کارکردنی تیمە گەر گرنگ نەبێ ئەم کارکردنی تیمە ڕۆژێکی بۆ دیاری ناکەن جا مامۆستا من بەڕاستی ئەمشەو تۆزێک search م کرد بۆ ئەم بابەتە، یەکێک لەو نمونە جوانانەی کە هاتە بەرچاوم وڵاتی چینە کە ئەوان زۆر لە پێشکەوتنان لەبەرەوەی کاریان کاری teamwork لەوانا زۆر زۆر بەدیەکرێ یەکێ لەو تایبەتمەندیانەی ئەوان هەیانە زۆر پشت بە توانای گەنجەکانیان ئەبەستن یانی بەداخەوە زۆر جار کە کاری تیمێک ئەکرێ ئەڵێ کامیان تەمەنی گەورەترە با ئەو بێ بەسەرەوە لای ئەوان ئەم شتە نییە کامیان زۆر بەتواناترە و فکرەی باشتر و ئەتوانێ توانای بەڕێوەبردنی هەبێ ئەو لیدەرە. ئیتر ئەوانەی کە تەمەنیشیان لەو زۆرترە ئەمە کارکردنە. ئەوان ئەڵێن ئەمە کارکردنە. تا چەند گرنگە ئێمە پشت بەوە ڕاستە نەریتێک و کوردەواریی خۆمان زۆر جوانە. ئەڵێن گەورەکان ڕێزیان لەسەر سەرمان. بەڵام لە کارکردن و پیشەیا با پشت بە تواناکان بەستین وەک لەوەی پشت بەوە بەستین ئەم لە هەموومان گەورەترە. ئەمە چەند ڕێگایەکی باشە بۆ سەرکەوتن. وەڵای من شتێک ئەڵێم ئەترسم ببێتە وەسف و سەنا. بەڵێ. من یەکێتی نیشتیمانی کوردستان نیم. بەڵام مێژوویەکم لە یەکێتی نیشتیمانی کوردستانا هەیە. بەڵێ. مناڵێکی لە دایکبووی قاچاخی ئەو سەردەمە پڕمەحنەتیەی شۆڕشی نوێ بوو. بەڵێ. لە لە دایک ئەمە ئیلاقەی بە ئیدارەوەیە. حیزبیش ئیدارەیەوێ. یەکێتی نیشتیمانی کوردستان بە لەدایکبوونیەوە بە لەتلەتی لەدایک بوو. باشە؟ بەڵێ. بە سەرکردەیەکی کاریزمای وەکو مام جەلالیش یەکێتی نەبوو بە یەک. هەر باڵی تیا بوو. بە سەرکردەیەکی کاریزمای وەکو کاک نەوشیروانیش یەکێتی نەبوو بە یەک. هەر پارچە پارچە بوو. بە کاک ئارامتەوە، بە کاک مەلا بەختیارتەوە، بە هەموو قاعیدەکانی یەکێتی تەنانەت بە کاک کۆسرەتیشەوە. نەیانتوانی یەکێتی یەک بگرێ. بەڵام بە گەنجێکی تازە پێگەشتوو کە کاک باڤێڵ بوو، توانی یەکێتی نیشتیمانی کوردستان هیچ باڵێکی بۆ نەیەڵێ و تەوحیدی کا. ئەمە توانای سەرکردەی لێهاتووی گەنج دەرەخا. ئیتر تۆ جنابێکی دێتە من یەکێتی نیم. ئێستە یەکێتی نیم. وەکو یەکێتیش قسە ناکەم. باسی ئیدارە ئەکەین. خەڵکێک هەیە بە نەوعێکی تر سەیری ئەمەی کردووە. بەڵام ئەوانەی کە ئیدارە ئەخوێنن ئەزانن ئەمە چەند قورسە ئەم کارە. چونکە دەوری قاعید ئەوەیە کە بتوانێت تەوحیدی تیم کا نەک هەر یەکێ و بە باڵێکا بڕوا. تەوحیدی تیم یەکێکە لە کارە هەرە بەهێزەکان. بۆیە گەنج بێت بێنیت تواناکانی جەستەی بەڕێوەبەری پیریش فەرامۆش نەکەی توانا ئەزموونیەکانی وەرگریت. بە ئەزموونی پیرەکان چالاکی گەنجەکان بەهێز کەین. ڕاستە. زۆر باش ئەگەر لە کۆتاییدا شتێک مابێت و پێت خۆش بێ ئاماژەی پێ بکەیت. تەمەناکەم هەموومان وەکو کورد. یەک ئایدیامان هەبێ بەرامبەر نیشتیمانەکەمان. بەڵێ. خۆشحاڵ بین بە نەتەوەکەمان. دڵمان بە سروشتی کوردستان خۆش بێ. بە یەک تیم پاکوتەمیزی ڕاگرین. بە یەک تیم یەکمان خۆش بوێ. بە هەموو جۆرە بیرکردنەوەیەکمان ئێمە مرۆڤین. مرۆڤ سەنتەر بێ. ئەو جادە و بانە کە دروست کراوە هەموو جۆرە فکرەیەکی پیا ڕوا لەو پەڕی چەپ تاو پەڕی ئیسلامی لەو پەڕی عەلمانی تاو پەڕی ڕاست با هەموومان وڵاتی خۆمان خۆش بوێ بە یەک تیم خزمەتی نیشتیمانەکەمان کەین کەس نەیکا بە موڵکی کەسێکی تر و خۆی لێ دوورخا ئەم نیشتیمانە با موڵکی هەموومان بێ ڕاستە. هەچ منافەسەیەکیشمان کرد بۆ خزمەتی نیشتیمان بێ هەچ منافەسەیەکیشمان کرد بۆ ئەوە بێ کە وڵاتەکەمان پێشخەین بە هەموو بیرکردنەوە و ئایدیا و تێڕوانینێکەوە چونکە لە هەموو کاتێکا ئێمە ئەگەر لە یەکتری جیا بین بەڵام دروستکراوی خالقێکین کە خوایە. دەسەکانت خۆش زۆر بێت سپاس زۆر سپاس سپاس بۆ بۆ ئامادەبوونت ئامادەبوونت زۆر بەخێر بێیت زۆر سپاس. بەڵێ.